ئەوەی ئەمڕۆ ڕاگەیەنرا ئەنجامی پێشبڕکێیەک بوو لەسەر ڕۆژنامەوانی مافەکانی مرۆڤ کە ڕادیۆ دەنگ بە پاڵپشتی سندوقی نیشتیمانی دیموکراسی ئەمریکی NAD ئەنجامی داوە. ئەم پێشبڕکێیە لەسەر ئاستی کوردستان ئەنجام دراوەوە. ڕۆژنامە نووسان لە دەستگاکانی تری ڕاگەیاندن توانیوانە بەشداری بکەن و 21 راپۆرت لەسەر ئاستی کوردستان بەشداری لەم پێشبڕکێیەدا کردووە. ئەمڕۆ ئەنجامی ئەو پێشبڕکێیە ڕاگەیەنرا. سێ ڕۆژنامە نووس توانیان پلەکانی یەکەم و دووەم و سێیەم بەدەست بێن و لەلایەن ڕادیۆ دەنگەوە خەڵات کران. و ئامانجی ئێمە لە ئەنجامدانی ئەم جۆرە چالاکیانە پاڵپشتیکردنە لە ڕەوتی کارکردن لەسەر ڕۆژنامەوانی مافەکانی مرۆڤ.